لەو کەشوهەوایەدا داکم تەبعەن کە بە ئۆرۆستۆقراتانە ژیاوە، بابی ئەوەندە دەوڵەمەند بووە، هەموو دەمێ سێ چار کرێک ئەوەی خوڵامی هەبووە مەلەکەی. خوشکەکانم دەگێڕنەوە، هەموو شتی تازەن، دەڵێ وەشی دەنووس درێژ دەبن و کە درێژ خوشکێمێ دووگیانە، ئافرەتەکانی بانگ دەکرد، دەگوت وەرن لێفەکەی هەڵگرن، وەرن وەرم بگێرنە سەر ئەو تەنیشتەی بەخۆی دەکا. جا بەڵام دیسان کە باوکم لێ قەوماوە شتەکان، ئەو ملکانی خۆی فرۆشت، بە تایبەتی کە براکانم لە حەپس بوون، کۆمەڵێک دوکان ناو شاری هەولێر هەبوو، زیاتر لە 20 دوکان، ئەگەر مابێ ئێستا یەکی ملیۆنێک دۆلار دەکا. هێشتا ماویەتی. باش. ئەنجا لەو ڕەوشەی با بڵێین ئاڵۆزی عێراق و دەوڵەتی عوسمانی و مەعدەکە گەڕانەوەی باوکم و هەڵوێستی باوکم بە پێ ڕۆشنای دینی ئیسلام و مەعدەکەی بوونی ئێمە و برا گەورەکانم لەو ڕەوشەی چاویان کردۆتەوە کە ڕێگەی نیشتمانپەروەری و مەعدەکەی بە تێکۆشانی نیشتیمانی بگرنە بەر. بەڵێ مامۆستا، زۆر زۆر سوپاس کە ئەوەندە بە جوانی وەڵامی پرسیارەکانی منت داوە. باشە، دەمەوێت یەکسەر بە وردی. بە وردی بزڵەبت، بە وردی بێگومان. یەکسەر بێمە سەر ئەو پرسیارە. لە 1963 کاتێک پاش کودەتای 8ی شوبات ئێوە ڕوو لە شاخ دەکەن، باشە، دەمەوێت لە چەند دەقەیەکدا باسی ئەزموونی کاری ڕۆژنامەگەری خۆتمان بۆ بکەی لەوێ. تازە باسی ئەوەم کرد، یانی پاشخانی هەموو مرۆڤێک گرنگی خۆی هەیە، بێگومان دەبێ بگەڕێمە سەر من. باسی ئەوەشم کردە لە زۆربەی دیدارەکاندا کە لە بنەماڵەکی خوێندەواری چاوکراوەی، چ لە ڕێگای ئایینی ئیسلامی، چ برایەکانم لە من گەورەتر بوون و ڕێگای نیشتمانپەروەریان گرتووە و حزبی ڕزگاری و حزبی شۆڕشیان دروست کردیە و دەورێکی گرنگیان گێرا، بوونە بەشێک لە مێژووی جولانەوەی نیشتیمانیمان. من لەو کەش و هەوایەدا ببیرم دێ خەڵک دەهاتنە ماڵی مە، گەنج کۆ دەبوون و لەگەڵ براکەم دادەنیشتن وەکو میوان. ئێستا پاشان فام کرد ئەوە ئیشی حزبایەتیان کردیە. یاخود مەسەلەن کاک ساڵحی برام و شەهید نافع یونس ڕۆژێکیان دانیشتبوون شتێکیان دەنووسیەوە لەسەر کاغزی تەنک بە دەستخەت. ئەو کاتێ ئەمن منداڵم حەزم لە توڕلی بوو، تەیرەکەی ناوی توڕلیە، کڕی بووم بە 10 فلسی. مادەکەی ژوورەکەی ئێمەش ئەو کاتێ نە چیمەنتۆ بوو نە کەرپوچ بوو، هاوینان دایان ڕشاند، ئەوجا دادەنیشتن، یعنی لە جاتی پانکە و بە باوەش. ئەو توڕلیە دەمویست بیگرم، چوو ژوورەکەی وان تەڕ بۆ پێنامە بەسەر کاغزەکەی کەوت. پێیان ناخۆش بوو، بەڵام دەنگیان نەکرد. پاش ئەوەی کە گەورەم فام کرد، گوتم ئەوسا، وتی ئێمەی ڕۆژنامەی یەکێتی تێکۆشینمان دەردەکرد بە دەستخەت. گەر بڵاومان دەکرد. ئێستا نمونە ئەو گۆوارە، ئەو ڕۆژنامەیەش لە ماڵی مە هەیە، لێرە پارێزراوە. هەیە بەردەستە. دوای بەدەستم کرد لە ڕێگای لە ئەوەی چ پێ دەڵێم ئەرشیفی ئەدمۆنسی. ئەدمۆنس پیاو گەورەی ئەوە ڕاوێژکاری دەوڵەتی عێراقی بووە، کە لە ئەرشیفی دۆزراوەتەوە، گەیشتە دەستی منیش.